نینەر تایبەتە سەرۆکی ئەمریکا بۆ شەڕێ داعش ڕگەهاند هەندی ژێمەمابیت دە کێشەین سیاسی لە عێراقدا هەبن. برێت مەکگورک دە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا لە وەزارەتا دەرفەیا ویلایەتە نەیگرتی و بەرسڤە پرسیارێکدا سەبارەت عێراقەیەک و دەهاتە چڕادا یەپێشڕاستە گوتشێت لایەنن سیاسی لە هەڤدەکۆم بکات و نەهێڵێت. جەرەکەدی گرۆپێکی تیرۆریستیە دیێوەکی داعش بناڤێ لایەنێکی یان مەزهەبێکی سەرهەڵدات گوتی نزیکی 2 میلیۆن عێراقی کوپەرانیاوان سوننە بۆ سەر ماڵ و حاڵن خۆت زڤڕن. پشتی کو داعش باژێرن وانا کۆنترۆڵ کردبوون. ئەڵدەمێن و کەدا پرۆسا ئاشتییە تێتاڕیدان و ئەو کارەژی زۆر گرنگە. سەبارەت بە ڤێگەڕاندنا داعشی مەکگورک گوتی بێدرێژایی ژێمەمای دە کێشەین سیاسی لە عێراقدا مینن و ئەو چەندەژی بەڕێیە سیستەمی سیاسیە خۆ چارەسەر بکەن. و هەر وەسان مەلە دوو ڕۆژێن بووریدا چەندین کومبوون ئەدگەل کوردان هەبوون و زۆر پێ خۆشحاڵین بە سەرەدانا شاندێ بەغدا بۆ هەرێمێژ بۆ ئەنجامدانا دانوستاندنە لەسەر کێشەین نەفتێ و کارەبێ و گۆڕینا بانکی و چەندین پرسەندیژی. برێت مەکگورک نینەرێ سەرۆکی ئەمریکا دەربارەی شەڕێ دژی داعش ڕگەهاند لە شەڕێ موسڵدا مەدگەل هێزن پێشمەرگەی و هێزن عێراقی هەڤبەندی هەبوو و مەپلان بۆ پشتی شەڕێ موسڵ هەیە. هەر وەسان مەزەدەتر ژێ 4 میلیۆن کەسان لە بندەستن داعش ڕزگارکردنە و هەڤپەیمانیین مەپ سەدان دەڤەر لە بندەستی داعش ئازادکردنە و مەدگەل نەتەوانی گرتی پلانە هەی بۆ ڤێگەڕاندنا زەدەتر ژێ 1 میلیۆن ئاوارەیین موسڵ بۆ جهنوان. تأکید کرد گو 350 هەزار خوێندکار ژی لای ڕۆژهەڵاتی موسڵ بۆ خوێندنگەهان ڤێگەڕیاینە. هەر وەسان مەکگورک دەربارەی ڕۆژئاوای کوردستانی ڕگەهاند دێ پشتاوانیین مە بۆ هێزن سووریا دیموکرات بەردام بن و دێ دیگەل جڤاتە نافخۆیی عێراقە کارکەین.